لە هۆڵی شەهیدانی یەکی شوبات دەبارەگای مەڵبەندی سەی هەولێر بە ئامادەبوونی دەرباز کۆسە ڕەسوڵ کاتژێری مەکتەبی سیاسی و ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی و کادرانی یەکێتی نیشتیمانی کوردستان دیداری یەکێتی لە شاری هەولێر بەڕێوە چوو. بەناوی هەرچوار مەڵبەندەکە، هەرچوار مەڵبەندەکەی پارێزگای هەولێر، مەڵبەندی سۆرانی سەرکەش، کۆی تێکۆشەران، قەرەچۆقی شەهیدان، هەولێری قارەمانان، و بەناوی ئێوەی بەڕێزیش سڵاوی ئەمەک و وەفا بنێرم بۆ ڕۆحی مامی ڕابەرمان جەنابی مام جەلال و ئەو ڕابەرەی بەردەوام چەک قەڵەم دوانەی خەباتی هاوژینی بووە بۆ ئازادی ملەتەکەی. سڵاوێکی سەوزی هەولێریانە و هەولێریانە و خۆمانەش بۆ جەنابی کاکۆسرەت. هەڤاڵان، یەکێتی نیشتیمانی کوردستان لە ساتی دامەزراندنی وەکو زەرورەتێکی نەتەوەیی چەند گرنگی شۆڕجێڕی هەبووە کە هیوای گەشانەوەی دوای خامۆش بوونی هیواکانی خەڵکی کوردستان و ئەوەندەش گرنگی کەلتوری و فکری هەبووە. لە وتارێکدا لە دیداری یەکێتی لە شاری هەولێر دەرباز کۆسە ڕەسوڵ ڕایگەیاند لە کاتی هەڵبژاردنەکاندا زۆربەی هێزە سیاسیەکان گرەویان لەسەر ئەوە دەکرد کە یەکێتی کورسی بەدەست نەهێنێت، بەڵام یەکێتی بە هەوڵی جەماوەرەکەی خەونی نەزۆکی هێز و نایارەکانی تێکشکاند. خۆتان دەزانن هەڵبژاردنی ڕابردوو بۆ بەتایبەتی یەکێتیەکەشتان لەژێر تەحەدایەکی گەورە بوو. زۆربەی هێز و لایەنە سیاسیەکان گرێویان لەسەرەوە دەکرد کە یەکێتی نەتوانێت بەپێی پێویستت ئاست ئەو خەبات و تێکۆشان و ئەو ڕابردیۆکە هەیەتی کورسی پێویست بینی، بەڵام بە پشتیوانی ئێوە بە خۆڕاگری ئێوە توانیمان تەقیقی و ئەو خەونە نەزۆکەی کە هێز و نەیارەکانمان هەیان بوو بشکێنین و بە کورسی پێویست بینین. لە چەند مانگی ڕابردووی ئێمە لە گفتوگۆ لە بەغدا توانیمانە بە پشتیوانی ئێوە یەکێتی بکەینەوە هێزێکی سەرەکی لە بڕیاردانی سیاسی لە عێراقدا. لە سەرەتاوە ئێمە بڕوامان بە یەک ڕێزی و تەبایی هێزە لایەنە سیاسیەکان بووە لە کوردستان و لە ئێستاش بە هەمان شێوە بە هەمان نەفەس بڕوامان پێی هەیە. بەڵام ئەگەر هێزێکی سیاسی بێوێ ئیرادەمان بشێنیت، لە بەشێکی دیکەی دیداری یەکێتی لە شاری هەولێر ئارێز عەبدوڵڵا ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان تیشی قسە سەرگرنگی و بایخی سازانی دیداری یەکێتی. دوای دامەزراندنی یەکێتی مام جەلال کتێبێکی نووسی یەکێتی نیشتیمانی کوردستان بۆچی؟ بێگومان ئەو لەو کتێبە ڕوونی کردبووە کە بۆ یەکێتی دامەزرا و دیدی مام جەلال لێکدانەوەکانی مام جەلال لە سەرەتا بوو هەموو یەک خۆی هاتە دی. لەوێ ئەڵێ دروستبوونی یەکێتی بەو پێکاتەیە پێویستە، پێویستێکی مێژووی بووە. بێگومان پێویستێکی مێژووی بووە دەنا لەو کاتە تا ئێستا دەیان حیزب و ڕێخرا و هاتن دروستبوون سەریان هەڵدا گەشەیان کرد دواتریش توانەوە. بەڵام یەکێتی نیشتیمانی کوردستان چونکە پێویستیەکی مێژووی بووە هەڵپڵاو بووە، چونکە لە پێناوی ئامانجەکانی گەلی کوردستان بووە، توانی بەردەوام بێ. زۆر ئاستەنجی هاتنە پێش، زۆر نوشستی دیت، بەڵام هەموو جارێ هەستایەوە و هەڵدەستێتەوە. دیداری یەکێتی لە شاری هەولێر لە چواردە لیژنەی زۆرا و زۆر پێکاتووە و کارەکانی هەر لیژنەیەک لە نێوان ئەندامەکان تاوتوێ دەکرێت و دوازار بۆ لیژنەی باڵای دیداری یەکێتی بەرز دەکرێتەوە کەوا بڕیارە لە مانگی پێنجی ئەمساڵ دیداری یەکێتی ئەنجام بدرێت. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.